ئەمڕۆ ڕۆژی گردبوونەوە بوو لە پارێزگای هەڵەبجە، لە ماوەی کاتژمێرێکدا دوو گردبوونەوەی ناڕەزایەتی ئەنجامدرا. گردبوونەوەی یەکەم ئەوانە بوون کە دامەزراون بۆ وەزارەتی ناوخۆ و بۆ بەڕێوەبەرایەتیە جیاوازیەکان هێشتا دەستبەکاربوونیان بۆ نەکراوە و ژمارەیان 74 کەسە و گردبوونەوەی ناڕەزایەتی دووەم ئەو دەرچووە دانەمەزراوانەن کە سێیەم هەفتەی لەسەر یەکە لەسەر شەقامن و لەبەردەم پارێزگای شارەکەدا گردبوونەوە ئەنجام دەدەن لە دژی دامەزراندنی 52 کەس بە فەرمانی تایبەتی. ڕاستەکەی لەو 500 نەفەرین کە جەنابی سەرۆک وەزیران بڕیاری یاکە بۆ پارێزگای هەڵەبجە تاعینی دایان مەزرێن و تاعینیان کات بە بۆنی بوون بە پارێزگابوونی هەڵەبجەوە، بەڵام ئێمە وەکم 74 نەفەرین کە ئێستا لێرە گردبوونەوەمان کردووە، ئەم جەماعەتەی کاتون نوێنەری 74 نەفەرەکەن. ئێمە داواکاریمانەوەیە کە بکرین بە عسکەری، چونکە لەسەر وەزارەتی ناوخۆ ناومانە، تۆش بەپێی هەموو ڕێکارەکانیش وەزارەتی ناوخۆ میلاکانیان عسکەریە، بەڵام هەتا ئێستا یەکلایی نەبووەوە ئایا ئەم 74 نەفەرە بە مەدەنی بۆمانەکەن یا بە عسکەری بۆمانەکەن. داواکاری ئێمەش ئەوەی بۆمان بکەن بە عسکەری. مەسەلەی ئەم 48 سەعاتەش قرار بوو دوای 48 سەعات هەفتەی بەشوو جوابمان بێنەوە، بەڵام 48 سەعاتەکەمان کردیان بە هەفتەیە، دوای هەفتەکەش کردیان بە 10 ڕۆژ. ئەوە 10 ڕۆژەکەشی تێپەڕ کرد، تا ئێستا چاوەڕێی جوابین، هیچ جوابێکیان نییە. جوابی ئێوە و ئیشی ئێوە لای کێ ئەڕوا، لای کێ گیرە؟ ئیشی ئێمە لای دکتۆر ئومێد سەباحە، هەتا ئێستا جوابی نووسراوەکەی ناوێنێتەوە. بەداخەوە کە چاوەڕێمان نەکرد جوابمان بیاتەوە، بەڵام تا ئێستا جوابی ناوێنێتەوە. ئێمە پارێزگای هەڵەبجە خۆ دەزانی هەڵەبجە ئەومە قوربانی یا ئەو مشتەی کردووە، بۆیە لە هەموو بەشەکانی تر و لە هەموو فاکتەرەکانی تر جیاوازتر بووە، بەڵام بەداخەوە کە ئێمەیانی هەمال کرد لە کاتێکا کە تەعیناتی وەزارەتی ناوخۆ بە ڕۆژانە بە بەرچاوی خۆمان ویان بینین، زێرەڤانی دامەزرێ، بەرگری فریاکەوتن دامەزرێ، دژە تیرۆر دامەزرێ، بام 74 نەفەرە یەکێک من لەو نەفەرانی کە دامەزرێن. باشە ئەوانەی کە لەگەڵ ئێوەیا دامەزراون لە 500 کەسەکە هەمووی دەست بەکاربوونیان بۆ کراوە و ئیشی خۆیان ئەکەن؟ ئەوانەی کە بە مەدەنی کراوە زۆرێکیان دەستبەکاربوونیان بۆ کراوە، بەڵام ئێمە کە سەر بە وەزارەتی ناوخۆین تا ئێستا جوابی نووسراوەکەی ئێمەیان نەیاوەتەوە بە بیانووی ئەوەی کە ئایا معاشی ئێمە زۆرە، دەی خۆ معاشی ئێمە نیوەنی دانێک لەوانەی نییە کە خۆیان یانی و هێزە تایبەتەکانی خۆیان. ئەمە بۆ سێمین هەفتەیە هاتوینەتەوە سەر شەقام لە بەردەم محافەزەیە گردبوونەوەمان کردو بە شێوەیەکی هێمنانە، بەڵام هەتا ئێستا هیچ وەڵامێکمان وەرنەگرتووە. ئایا کە جاری پێشوو نوێنەرەکان ڕۆشنە ژوورەوە وتیان ڕایەگرین، کاتێک کە ڕایگرتووە بۆچی هیچ وەڵامێک نییە؟ هەتا ئێستا هیچ کاردانەوە وەڵامێک نییە. کەواتە هێشتا چاوەڕێی وەڵامن؟ هیچ وەڵامین، چاوەڕێی وەڵامەکەین، لێرە ئەبین هەتا وەڵامان نەدرێتەوە. هەر بەردەوامە بن لەسەر؟ بەردەوامە بین تا وەڵامان نەدرێتەوە. ئێستا ڵن لە ئەنجومەنی وەزیران بڕیار دراوە کە 100 کەس بۆ هەڵەبجە دادندرێت، با بێن ئێمە دانێن. تقریبا ئێمە ژمارەمان لەوە چێ هەر ناگاتە 100 کەس، هەر 50 و شتێکین، با بێن ئێمە دانێن. چەند ساڵە خوێندنت تەواو کردووە؟ چی تەواو؟ من 2012 بۆ 2013 خوێندنم تەواو کردووە، بەشی زانستە مرۆڤایەتیەکانم تەواو کردووە لە زانکۆی هەڵەبجە. هەتا ئێستا چاوەڕێین، هەتا ئێستا هاوڕێکانمان نیوەیان دامەزراون، ئەڵێن بەشەکە ئێوە دامەزراندنی نییە. ئایا کە بەشەکەی ئێمە دامەزراندنی نییە بۆ دایناخەن؟